لماڵەوەم لە پەنجەرە گەورەکەوە کەتەپوتۆس تەماشای ڕێڕێ کردووە چاوم لێیە لە دەرەوە باەکی مۆن دەست و کن و پەنجە ئەستوور لەو دیوەوە لقی شۆڕی دار هەناری حەوشە ئەگرێ و تۆزی ئازاری ئات و لە پڕێکا وەک پەشیمان بوو بێتەوە کپ ئەبێت و دەستدا ئەگرێ و لە دواییشدا بای سەرە ڕۆ لە بەرخۆوە هەندێ بۆڵە بۆڵە کات و شەقێ لە قینی خۆی هەڵئەدات و بە بێزاری بە کۆڵانە تێ ئەپەڕێت لە ماڵەوەم لەگەڵ تەنیایی دانیشتوم زەمان لەشی ئێزگار قورسە و نەعەجوڕێ و نەهەڵ ئەسێ بڕواو نەعەچێتەوە بۆ دواوە و نەحیکایەتم بۆ ئەکاو هەر بۆ پێشەوە ملئەنێ و حەقینێ بەسەرەوە من چیم بێدێ لەو لاشەوە لەسەر تەپڵەکی جگەرە دوو جگەرە لە شێوەی من و تەنیایی سووتویان درێژ بۆتەوە تا خاری مەرگ و کۆتایی لە ماڵەوەم لەگەڵ تەنیایی دانیشتوم نە ئەو ژنی هەیە و نە من نە ئەو میوانی دێ و نە من نە ئەو منەتی دنیا هەڵەگرێ و نە من جاری وا هەیە پێکەوە ئەنووسین و پێکیشەوە دەسەڵەگرین جاری وا هەیە من ڕقی هەڵەسێنم و دەنگی ڕادیۆم زۆر بەبەرزی ئەکەمەوە جاری واشەیە ئەو تووڕەم ئەکات کە ڕێ لە خەیاڵم ئەگرێ و گران ئەیدا بەدەستەوە یان هەر نایدا و قەڵەمم پێ فڕێ ئەدات لە ماڵەوەم من ناجوڕێم وەکو ئەوەی بەهرەم کۆتایی هاتبێ وەکو ئەوەی تەڕایی شەعرم نەمابێ وەکو ئەوەی دڵی مەراقم وەستا بێ زمانم بیرچوو بێتەوە یاخود زمان منی لە بیرچوو بێتەوە من ناجوڕێم ئەوەی بەتەنها ئەجوڕێ ئەوەی بەتەنها ئەنووسێ و نووسینەکەی بەبا ئەچێ هەر دووخەری جگەرێ